ئێمە وەکوێکی لاوانی دموکراتی لە کوردستانی عراق لە قی گەرمیان بەیاننامەیەکمان دەرکردووە سەبارەت بە گرانی بازار و بڕینی موچە و بودجەی فەرمانبەران بۆ لایەنی پەیوەندیدار بەڕێز ئیداریی گەرمیان بەڕێز قایمقامی قەزای کەرار. لای ئەمان ئاشکرایە کە ماوەیەکە قەیرانێکی بەرفراوان ڕووی لە هەرێمی کوردستان کردووە و ئەویش بڕینی بودجە و موچە و نانی خەڵک و فەرمانبەرانە. هاوڵاتیان ئەمە جیا لە کەمبوونەوەی بەنزین و کارەبا و زۆر شتی تر کە دەرەنجام تەنها نەداران و هەژارانی ئەم وڵاتە زەرەرمەندی سەرەکی بوو نەتێیدا. لەم ماوەیەدا گرانیەکی زۆر کەوتۆ لە بازاڕە و گیرفانی هەژاران دەچنێتەوە بۆ ئێمە لە لقی گەرمیان یەکێتی لاوانی دیموکراتی لە کوردستانی عراق هۆشداری دەدەینە لایەنە پەیوەندیدارەکان کە بە ئەرکی خۆیان هەستن و چاودێری وردی بازاڕ بکەن. ئەگەر نا ئەم هەموو قەیرانە هەستی بەرپرسیارەتی و نیشتیمانی حکوومەت دەخاتە ژێر بەرپرسیارەوە و هاوڵاتیان چیتر بڕۆیان بە حکوومەتێک نامێنێت کە جگە لە قەیران هیچی تری بۆ بەرهەم نەهێناون.